حەشر ئێشەو هەم شەوەش سەر نەتۆی ئازار حەشر کەرۆ چورتکە ئاوەردە و بە دەردم ئەژمار حەشر کەرۆ تاڵی سەردان ئۆتەریک خەمیانەی بە خەم ڕەشتەم درشتیش چەنی پیاڵەیم بە یەکجار حەشر کەرۆ دەمێوا و نمێ سۆزی وی دڵگیر چی سەرملاوە وەتەنی قاڵاو نەباخچە و هەوار حەشر کەرۆ ڕەسم و زەمانیا تێک ساوای دیار و ساوایاوە مەژنەوی و پێکیا نەچیر چەند بەزار حەشر کەرۆ بڵیە ئۆمێڵان هاو بەرق و تێخاو چەمێ بەرۆ دبە سەر تەڵای چۆش بە هەژدە عەیار حەشر کەرۆ سەر بە وێرانی جۆ کۆکریانی وێرانە بایە قوش نەواژ نەباڵیە و کەلار حەشر کەرۆ سرود و ساز و ڕۆی ئاهەنگ و ناڵا سپا و ستەمیە چەنی گەردش و پەرگاری بازار حەشر کەرۆ سیا قسەی بە پەی وەشی کەرە ڤەسێن داخێ باروی دەشتی زوۆن بەنابار حەشر کەرۆ سیامەند هۆرامی ڕۆژ 4 خۆت و 2019 پێشکەشتە